ئەم کاتتان باش قوتابیان پۆلی دوازدە لەم وانەیەدا بەس لە بەندی هەشتەم کەرتی یەکەم دەکەین کە تایبەتە بە کارلێکەکانی ئۆکسان و لێکردنەوە. من ناکاو زەمان مامسەم لە ئامادەی سۆرانی نمونەی تێکەڵا و ئامادەی دواڕۆژی ناحکمی لەگەڵ سەنتەری شیکاه. بۆ کارلێکەکانی ئۆکسان لێکردنەوە پێویستە کات ڕێساکانی دۆزینەوەی ئۆکسانە ژمارە بەوردی بزانین. ڕێکساکانی دۆزینەوەی ئۆکسانە ژمارە لە چەند خاڵێک پێک دێت. ئەوانیش یەکەمیان ئۆکسانە ژمارەی توخم یەک نەگرتو دەکاتە سفر. هەر توخمێک بەسەربەستی هەبوو لەگەڵ هیچ سوخمشکە یەکی نەگرتبوو، ئەو ئۆکسانە ژمارەکەی دەکاتە سفر بۆ نمونە پۆتاسیۆم، سۆدیۆم، ئاسن، باریۆم، مەگنیسیۆم، هەر توخمێکی تر بێت. و ئەو حەفت گازە کە بە شێوەی گەردی دووگەردیلەی هەن، وەکو ئۆکسجین، نایترۆجین، هایدرۆجین، فلۆر، کلۆر، بڕۆم، یۆد، ئەوانە ئۆکسانە ژمارەکانیان دەکاتە سفر. ئۆکسانە ژمارەی ئایۆنی تاکگەردیلە دەکاتە بارگەی سەر ئایۆنەکە. بۆ نمونە پۆتاسیۆمی بارگە مونجەبیەک ئۆکسانە ژمارەکەی دەکاتە مونجەبیەک، سۆدیۆمی بارگە مونجەبیەک ئۆکسانە ژمارەکەی دەکاتە مونجەبیەک، ئاسنی مونجەبسێ ئۆکسانە ژمارەکەی مونجەبسێ. بەو شێوەیە ئاگەدار بە خاڵی یەکەم ئەوانە بە شێوەی توخمن، بەڵام ئەوانەی خاڵی دووەم بە شێوەی ئایۆنینە. ئۆکسانە ژمارەی فلۆر لە هەموو ئاوێتەیەکدا دەکاتە سالب یەک، بۆ نمونە CIF2، LIF، لەگەڵ چەندان نمونەی تر کە لە پاشکەمێکی تر دەی باسەکەم. ئۆکسانە ژمارەی هایدرۆجین، دوو جۆر هایدرۆجینمان هەیە. لە زۆربەی ئاوێتەکاندا ئۆکسانە ژمارەی هایدرۆجین دەکاتە مونجەب یەک، واتە ئۆکسانە ژمارەی هەر باری هایدرۆجین مونجەب یەکە. بەڵام ئەگەر هاتوو لەگەڵ کانزاییەکان یەکی گرتبوو، ئۆکسانە ژمارەکەی سالب یەکە، کەواتە دوو جۆر هایدرۆجینمان هەیە لە زۆربەی ئاوێتەکاندا مونجەب یەکە. لێرە چەند ئاوێتەیەکم بە نمونە هێنایتەوە. ئۆکسانە ژمارەی هایدرۆجین تیان دەکاتە مونجەب یەک، بەڵام ئەگەر لەگەڵ کانزاییەکی گرتبوو، کانزای کۆمەڵی یەکەم یان کۆمەڵی دووەم یان ئەلومینیۆم و کانزاییەکانی تر بوو، ئۆکسانە ژمارەکەی دەکاتە سالب یەک. بۆ نمونە KH، کەی کانزای کۆمەڵی یەکەمە، CaH2، Ca کانزای کۆمەڵی دووەمە، AlH3 هەمووان نەزانین ئەلومینیۆمیش کانزاییەکە کە ئۆکسانە ژمارەکەی مونجەب سێ. پێنجەمین خاڵ لەسەر ڕێساکانی ئۆکسانە ژمارە ئەویشیان ئۆکسانە ژمارەی ئۆکسجین سێ جۆری هەیە. لە زۆربەی ئاوێتەکاندا دەکاتە سالب دوو، کەواتە ئۆکسانە ژمارەی هەر باوی ئۆکسجین سالب دووە. لە ژیرۆکسیدەکاندا ئۆکسانە ژمارەی ئۆکسجین دەکاتە سالب یەک، ئەگەر بە تەنها لەگەڵ فلۆر یەکی گرت بوو، واتە ئاوێتەیەک تەنها لە ئۆکسجین و فلۆر پێک هاتبوو، ئەو کاتە ئۆکسانە ژمارەی ئۆکسجین یان دەکاتە مونجەب یەک یان دەکاتە مونجەب دوو، کە دواتر نمونەی لەسەر باسەکەم، کەواتە سێ جۆر ئۆکسانە ژمارەمان هەیە بۆ ئۆکسجین لە ئاوێتەکاندا. لە زۆربەی ئاوێتەکاندا سالب دووە. لێرە چەند نمونەیەکم دانایە، دواتر باسیان دەکەینەوە. لەگەڵ فلۆر یان مونجەب یەک یان مونجەب دوو، بۆ نمونە O2 F2 یان OF2. لە ژیرۆکسیدەکان ئۆکسانە ژمارەی ئۆکسجین سالب یەکە، بۆ نمونە H2 O2 کە پێی دەڵێن ژیرۆکسیدی هایدرۆجین، Na2 O2 کە پێی دەڵێن ژیرۆکسیدی سۆدیۆم، CaO2 پێی دەگرێت ژیرۆکسیدی کالسیۆم. ئۆکسانە ژمارەی توخمەکانی کۆمەڵی یەکەم دەکاتە مونجەب یەک، ئۆکسانە ژمارە توخمەکانی کۆمەڵ دۆم دەکاتە مونجەب دوو. حتما ئەوە لە ناو ئاوێتەکان دەمەبەسمانە. بۆ نمونە کۆمەڵی یەکەم لیسیۆم، سۆدیۆم، پۆتاسیۆم، ڕۆبیدیۆم، سیزیۆم، ئەگەر لە ناو ئاوێتە بوو ئۆکسانە ژمارەکانی مونجەب یەکە، بریلیۆم، مەگنیسیۆم، کالسیۆم، سترۆنیۆم، باریۆم، ئۆکسانە ژمارەکەی دەکاتە مونجەب دوو لە ئاوێتەکاندا. لە ئاوێتەیەکی دووگەردیلەیدا توخمە کاروسالبێتیە بەرزەکە کە ئۆکسانە ژمارەکەی سالب دەبێت، ئۆکسانە ژمارەی توخمەکەی دیکە دیاری دەکات. واتە بۆ نمونە ئاوێتەیە چوەکو NO، ئۆکسانە ژمارەی ئۆکسجین لە زۆربەی ئاوێتەکان باسمان کرد سالب دووە. ئەو ئۆکسجینە وا دەکات کە بزانین ئایا ئۆکسانە ژمارەی نایترۆجینەکە چەندە. حتما بۆ ئەوەی بکاتە سفر دەبێ مونجەب دوو بێت، کەواتە ئەو توخمێک کە کاروسالبێتەکە بەرزەکەیە، ئەلکترۆن زیاتر بۆ لای خۆڕا دەچێشێت، ئۆکسانە ژمارەکە دەبێتە سالب، ئەوەی لەگەڵی دەبێت دەبێتە مونجەب. تێبینی کۆی ئۆکسانە ژمارەی گەردیلەکانی ئاوێتەیەک دەبێت بکاتە سفر. بۆ نمونە کۆی ئۆکسانە ژماری سۆدیۆم و کلۆر لە ئاوێتەی NaCl کە کلۆریدی سۆدیۆمە دەکاتە سفر. ئۆکسانە ژمارەی هایدرۆجین و ئۆکسجین لە ئاو کۆیان بکەوێت دەکاتە سفر. کۆی ئۆکسانە ژمارەی گەردیلەکانی هایدرۆجین و گۆگرد و ئۆکسجین لە ترشی گۆگردیک دەکاتە سفر. بۆ نمونە ژمارەی ئۆکسانی هەر توخمێکی بەشدار بوو دۆزەوە لەم ئاوێتانە: ترشی گۆگردیک H2SO4 کە لە بەندی سێم
بازەکە ترشێکی بەهێزە دوانە پرۆتۆنیە. ئۆکسانە ژماری هەرەبای هایدرۆجین مووجەویە کە لە تێبینیەکان پێش ئێستا باسمان کرد. مووجەب یەکجاران ژمارە گەردیلەکەی دەکەین کە دەکاتە مووجەب دوو. ئۆکسانە ژماری هەرەبای ئۆکسجین سالب دووە، چوار گەردی لە ئۆکسیجیمان هەیە جاراین دەکەین دەکاتە سالب هەشت. مووجەب دوو لەگەڵ سالبەش ئەگەر کۆ بکەینەوە سەرنجام دەکاتە سالب شەش، کەواتە بۆ ئەوی بکاتە سفر پێویستە گۆگر ئۆکسانە ژمارەکەی مووجەب شەش بی، واتە ئۆکسانە ژمارەی گۆگر ئەکاتە هەمان ئەم ژمارەیە بەڵام بە پێچەوانە نیشانە بۆ ئەوەی کۆیان بکاتە سفر بۆ نونیراگە دیارە. مووجەب دوو لەگەڵ مووجەب شەش دەکاتە مووجەبەش لەگەڵ سالبەش دەکاتە سفر، کەواتە ئۆکسانە ژمارەی هایدرۆجین مووجەبیەکە ئۆکسانە ژمارەی ئۆکسیجین سالب دووە، ئۆکسانە ژمارەی گۆگر مووجەب شەشە. ئاوێتەیە چوەکو ترشی فۆسفۆری کە ترشێکی لاوازە، سیانە پرۆتۆنیە. ئەمە لە تێبینیەکان باسمان کرد کە ئۆکسانە ژمارەی هایدرۆجین مووجەبیەکە، بەڵام سێ گەردی لە هایدرۆجینمان هەیە جاراین دەکەین دەکاتە مووجەب سێ. ئۆکسانە ژمارەی ئۆکسیجین لە زۆربەی ئاوێتەکان سالب دووە، چوار گەردی لە ئۆکسیجین هەیە دەکاتە سالب هەشت. مووجەب سێ لەگەڵ سالب هەشت دەکاتە سالب پێنج، هەمان ژمارە بەڵام پێچەوانەی نیشانە دەبێت ئۆکسانە ژماری فۆسفۆرەکە. مووجەب سێ لەگەڵ مووجەب پێنج ئەکاتە مووجەب هەشت لەگەڵ سالبەش ئەکاتە سفر، کەواتە ئۆکسانە ژماری فۆسفۆر مووجەب پێنجە لە ناو ترشی فۆسفۆری. هایدرۆجین مووجەب یەک، ئۆکسیجین سالب دوو، فۆسفۆر مووجەب پێنج. ئاوێتەیەکی تری وەکو ترشی نایتریک، ترشێکی بەهێزی یەک پرۆتۆنیە. ئۆکسانە ژماری هایدرۆجین مووجەبیەکە لەبەرەو یەک هایدرۆجینمانی هەر دەکاتە یەک. ئۆکسانە ژمارەی ئۆکسیجین سالب دووە، سێ ئۆکسیجینمان هەیە جاراین دەکەین دەکاتە سالب شەش. مووجەب یەک لەگەڵ سالب شەش ئەگەر کۆیان بکەینەوە دەکاتە سالب پێنج، کەواتە نایترۆجین هەمان ژمارە بەڵام پێچەوانەی نیشانە دەکاتە مووجەب پێنج، کەواتە ئۆکسانە ژمارەی نایترۆجین مووجەب پێنج. هایدرۆجین مووجەب یەک، ئۆکسیجین سالب دوو، نایترۆجین مووجەب پێنج. ئەگە سەیری ئەو نمونانە بکەین لە هەر سێچان وایە ئۆکسانە ژمارە تایبەتە بە گردەی توخم، واتە کە پێتەڵێ ئۆکسانە ژماری ئۆکسیجین چەندە لە ترشی نایتریک ئەڵێن سالب دوو ناک سالب شەش، ئەو سالب شەشە تەنها بۆ ئەوەیە ئۆکسانە ژماری توخمەکەی کە پێبدۆزینەوە. دیسا چەند نمونەیەکی تر ژماری ئۆکسانی هەر توخمێکی بەشدار بوو دۆزەرەوە لەم ئاوێتانە، بۆ نمونە HClO کە ترشێکی لاوازە. ئۆکسانە ژماری هایدرۆجین مووجەب یەکە هەدەکاتەوە یەک لەبەرە ژمارە گەردیلەی یەکە. ئۆکسانە ژماری ئۆکسیجین سالب دووە، ژمارە گەردیلەی ئۆکسیجین یەکە هەدەکاتە سالب دوو. مووجەب یەکە لەگەڵ سالب دوو دەکاتە سالب یەک، کەواتە کلۆر هەمان ژمارە بەڵام پێچەوانەی نیشانە دەکاتە مووجەب یەک. ئۆکسانە ژمارەی HClO3 کە ترشێکی بەهێزە هایدرۆجین مووجەب یەکە، یەک گەردی لە هایدرۆجینمانی هەر دەکاتە یەک. ئۆکسیجین سالب دووە، سێ گەردی لەمان هەیە جاراین دەکەی دەکاتە سالب شەش. مووجەب یەک لەگەڵ سالب شەش کۆت بکەیەوە ئەکاتە سالب پێنج، کەواتە کلۆر لێرە دەدەکاتە مووجەب پێنج. ئۆکسانە ژمارەی گەردەکانی توخمەکانی ناو ئاو، هایدرۆجین لە زۆری بارەکان مووجەب یەکە، دوو هایدرۆجینمان هەیە دەکاتە مووجەب دوو. ئۆکسیجین لە زۆری بارەکان سالب دووە هەدەکاتەوە سالب دوو، کەواتە مووجەب دوو لەگەڵ سالب دوو دەکاتە سفر، ئەمانە دەبێتە ئۆکسانە ژمارەی هایدرۆجین و ئۆکسیجین لە ناو ئاودا. ئۆکسانە ژمارەی توخمەکانی ناو ئەمۆنیا، ئەمۆنیا تفتێکی لاوازی نایترۆجینە. هایدرۆجین ئۆکسانە ژمارەکەی مووجەب یەکە، بەڵام سێ هایدرۆجینمان هەیە دەکاتە مووجەب سێ. لۆ ئەوەی ئۆکسانە ژمارە کۆیان بکەی بکاتە سفر، کەواتە پێویستە نایترۆجینەکە سالب سێ بێت، واتە هەمان ژمارەی هایدرۆجین بەڵام پێچەوانەی نیشانە یەک نایترۆجینمان هەیە کەواتە دەکاتەوە سالب سێ، کەواتە هایدرۆجین مووجەب یەک، نایترۆجین سالب سێ. ئۆکسانە ژمارەی توخمەکانی ئۆکسیجین و هایدرۆجین لە ژوروکسیدی هایدرۆجین، ئەگەر سەرنج بدەی ئەویان ئاوە H2O، بەڵام H2O2 ژوروکسیدی هایدرۆجین. ئۆکسانە ژمارەی هایدرۆجین هەر باوەکە مووجەب یەکە، تەنها ئەگەر لەگەڵ کانزاییەکان سالب یەکە، ئەمەشان کانزانیە. مووجەب یەک جاران ژمارەی گەردی لە دوو دەکاتە مووجەب دوو. باسمان کرد لە ژوروکسیدەکان ئۆکسانە ژمارەی ئۆکسیجین سالب یەکە، دوو گەردی لە ئۆکسیجینمان هەیە دەکاتە سالب دوو، کەواتە کۆی ئۆکسانە ژمارەکان دەکاتە سفر. هایدرۆجین مووجەب یەک، ئۆکسیجین سالب یەک ئەکاتە لە ژوروکسیدەکانە. سی ئەی ئێش تو کالیسیۆم کۆمەڵەی دووەمە،
ئۆکسانە ژمارەکەی موجب دووە. وتمان ئەگەر هاتوو لەگەڵ کانزایەکان دابوو ئەو کاتە ئۆکسانە ژمارە هایدرۆجین دەکاتە سالب یەک. بەڵام دوو هایدرۆجینمان هەیە دەکاتە سالب دوو کاتە سالب لەگەڵ موجب دووە کاتە سفر. لێرە ئەڵێن کالیسیوم ئۆکسانە ژمارەکەی موجب دووە، هایدرۆجین ئۆکسانە ژمارەکەی سالب یەکە. بەڵێ سەبارەت بە O2F2 ئۆکسانە ژمارەی فلۆر لە ئاوێتەکاندا سالب یەکە. دوو فلۆرمان هەیە، جاران یەکتریان دەکەین دەکاتە سالب یەک، جاران دوو دەکاتە سالب دوو، کەواتە بۆ ئەوەی کۆی ئۆکسانە ژمارەکان بکاتە سفر پێویستە ئۆکسجین بە گشتی لێرەدا مونجەب دوو بێت. بەڵام ئەو مونجەب دوو هی هەردوو گەردی لێی ئۆکسجینە، بۆ یەک گەردی لێی ئۆکسجین دۆزینەوە کەواتە مونجەب دوو دابش دووەکەی دەکەین نەتیجە دەکاتە مونجەب یەک، چونکە ئۆکسانە ژمارە تایبەتە بە گەردی لێی یەک توخم. کەواتە ئۆکسانە ژمارەی ئۆکسجین لەم ئاوێتەیەدا مونجەب یەکە، ئۆکسانە ژمارەی فلۆر دەکاتە سالب یەک. سەبارەت بە OF2 ئۆکسانە ژمارەی فلۆر سالب یەکە، ژمارەی گەردیلەکەی دووە جارانی دەکەی دەکاتە سالب دوو، بۆی بکاتە سفر ئۆکسجین مونجەب دووە. لێرەدا یەک گەردیلە ئۆکسجینمان هەیە، کەواتە ئەو مونجەب دووە هەدەکاتە خودی ئۆکسجینەکە خۆی، واتە مونجەب دوو. سەبارەت بە MN2O3 ئۆکسانە ژمارەی ئۆکسجین لە زۆرەی بارەکاندا وتمان سالب دووە، سێ ئۆکسجینە جارانی دەکەی دەکاتە سالب شەش، بۆ ئەوەی بکاتە سفر پێویستە MN-ەکە بە گشتی واتە بە هەردووچەوە مونجەب شەش بێ، ئەوەی هەردووک مانگەنیزەکەیە. بۆ یەک مانگەنیز بدۆزیەوە پێویستە مونجەب شەش دابش ژمارەی گەردی لێ بکەی، ئەو کات دەکاتە مونجەب سێ، کەواتە مانگەنیز مونجەب سێ، ئۆکسجین سالب دووە. N2H4 ئۆکسانە ژمارەی هایدرۆجین مونجەب یەکە لە زۆربەی ئاوێتەکان، چار هایدرۆجین مونجەب چار، بۆ ئەوەی کۆی ئۆکسانە ژمارەکان بکاتە سفر پێویستە نایترۆجینەکە بە گشتی سالب چار بێ، بەڵام ئەوە هی دوو نایترۆجینە، بۆ هەر یەک نایترۆجینە دابەشی دەکەی دەکاتە سالب دوو، کەواتە هایدرۆجین مونجەب یەک، نایترۆجین سالب دوو. K2Cr2O7 پۆتاسیۆم کۆمەڵە یەکەمە لە خشتەی خولی لە ئاوێتەکاندا، ئۆکسانە ژمارەکە هەمیشە مونجەب یەکە، گەر لە ژمارەکەی دووە لە ئاوێتەکەدا بۆیە جاراین دەکەی دەکاتە مونجەب دوو، ئۆکسجین سالب دووە، جاران حەفت یەکەین دەکاتە سالب چواردە، مونجەب دوو لەگەڵ سالب چواردە کۆی دەکەی ئەکاتە مونجەب سالب دوازدە. پێویستە کرۆمەکە هەمان ژمارە بێ، بەڵام پێچەوانەی نیشانە، بەڵام ئەوە هی دوو کرۆمە، بۆ هەر یەک کرۆمێک دەکاتە مونجەب شەش، واتە مونجەب دوازدە دابش دوو دەکاتە مونجەب شەش، کەواتە لێرەدا پۆتاسیۆم مونجەب یەکە، ئۆکسجین سالب دووە، کرۆم مونجەب شەشە. MgC2O4 مەگنیسیۆم کۆمەڵەی دووەمە لایەتەکان دۆکسان ژمارەکەی مونجەب دووە، یەک مەگنیسیۆممان هەیە کەواتە دەکاتە مونجەب دوو، ئۆکسجین سالب دوو لە زۆرەی بارەکانە، جاران چاری دەکەی دەکاتە سالب هەشت، مونجەب دوو لەگەڵ سالبەش کۆ دەکەی دەکاتە سالب شەش، کەواتە کاربۆنەکە هەمان ژمارە بەڵام پێچەوانەی نیشانە، مونجەب شەش، هی دوو کاربۆنە، بۆ هەر یەک کاربۆنێک دابەشی دەکەی دەکاتە مونجەب سێ، کەواتە مەگنیسیۆم مونجەب دوو، ئۆکسجین سالب دوو، کاربۆن مونجەب سێ. تێبینی چیتر کۆی ئۆکسانە ژمارەی گەردیلەکانی ئایۆنێکی فڕەک گەردیلە دەکاتە بارگەی سەر ئایۆنەکە، لێرەدا ناکاتە سفر چونکە ئایۆنەکە ئایۆنێکی فڕەک گەردیلەیە. بۆ نمونە ژمارەی ئۆکسانی هەر توخمێکی بەشدار بوو بدۆزەرەوە لە SO4 سالب دوو، ئەو سالب دوو ئاگادارە بە هی ئایۆنێکی فڕەک گەردیلە، واتە هی گۆگرد و ئۆکسجین پێکەوە، هی ئۆکسجینەکە نیە بەتەنها، ئێمە ئازانین لە زۆربەی بارەکان ئۆکسجین بەتەنها سالب دووە، جاران چاری دەکەی ئاکاتە سالب هەشت. لێرە دەلۆ ئاسانکاری ئۆکسانە ژمارە ئەو توخمە کە زانراوە سالب هەشتەکەیە کەمی دەکەین لەگەڵ ئایۆنە فڕەک گەردیلەکە چەند بوو، واتە سالب هەشت کەم سالب دوو دەکەی، سالب لەگەڵ سالب ئەبێتە مونجەب، کەواتە سالب هەشت کۆ دوو دەکاتە سالب شەش، گۆگردەکە ژمارەکەی دەکاتە شەش، بەڵام پێچەوان نیشانە، واتە مونجەب شەش، کەواتە ئۆکسانە ژمارەی گۆگرد مونجەب شەش، مونجەب شەش لەگەڵ سالب هەشت پێویستە بکاتە ئەو سالب دووە، کەواتە گۆگر ئۆکسانە ژمارەکەی مونجەب شەشە. نمونەیەکی تر گۆگر مونجەب شەش، ئۆکسجین سالب دوو، CO3 سالب دوو، واتە ئایۆنی کاربۆناتە. کۆی ئۆکسانە ژمارەی ئۆکسجینەکان و کاربۆنەکە لێرەدا دەبێت بکاتە سالب دوو، ئۆکسجین باوەکەی سالب دووە، جاران سێیەکەی دەکاتە سالب شەش، سالب شەش کەم سالب دووی دەکەین دەکاتە سالب چار، کەواتە ئۆکسانە ژمارەی کاربۆن هەمان ژمارە بەڵام پێچەوانەی نیشانە. IO2 سالب یەک،
ئۆکسجین لە زۆربارە کان سالب دووە دوو ئۆکسجین سالب چار، سالب چار لەگەڵ ئەو سالب یەکە کەمی دەکەوێت دەکاتە سالب سێ، کەواتە یۆد هەمان ژمارە بەڵام پێچەوانەی نیشانە. NH فۆر موجەبیەك ئۆکسانە ژمارەی هایدرۆجین هەرە باوەکە موجەبیەکە، چوار هایدرۆجین موجەب چارە، موجەب چار کەم موجەب یەکەی دەکاتە موجەب سێ، کەواتە نایترۆجینەکە هەمان ژمارە بەڵام بە پێچەوانەی نیشانە. S2O3 سالب دوو ئۆکسجین سالب دووە، سێ ئۆکسجین دەکاتە سالب شەش، سالب شەش لەگەڵ ئەو سالب دووە کەم یەکتریان دەکەوێت دەکاتە سالب چار، کەواتە ئێسەکە دەکاتە موجەب چار. جارێکی تر ئەو موجەب چارە هی دوو ئێسە، بۆ هەر یەک ئێسەك کەواتە چار دابش دوو دەکاتە موجەب دوو. گۆگر لێرە دەکاتە موجەب دوو ئۆکسجین سالب دوو. HSO3 سالب واتە مەبەستی ئەوە سالب یەکە، هایدرۆجین موجەب یەکە باوەکەی تی دەکاتە، هەر دەکاتە موجەب یەک چونکە ژمارە گەردیلەکەی یەکە وەک باسمان کرد. ئۆکسجین سالب دووە، سێ ئۆکسجینمان هەیە دەکاتە سالب شەش، موجەب یەک لەگەڵ سالب شەشی کۆ دەکەوێت یەکەم جار کە دەکاتە موجەب دەکاتە سالب پێنج، پاشان کەمی ئەو سالب یەکەی دەکەی، واتە ئەویان ئەوانەی کە زانراون لەگەڵ یەکتری کۆیان دەکەیەوە، پاشان کەمی بارگە گشتیەکەی دەکەی، کەواتە سالب شەش کۆ موجەب یەک، اینجا کەم سالب یەکەکەی دەکەی کە دەکاتە سالب چار، کەواتە لێرە دە گۆگرت ئۆکسانە ژمارەکەی دەکاتە موجەب چار، چکامان ژمارە بەڵام پێچەوانەی نیشانە. هایدرۆجین موجەب یەکە، ئۆکسجین سالب دووە، گۆگرت موجەب چار. ساڵێک لە وزاری ئەو پرسیارە هاتۆتەوە دیارە، دەڵێت ئۆکسانە ژمارەی گۆگرت واتە ئێس چەندە لە ئایۆنی HSO4 سالب. تەمەن هەمان پرسیارە بەڵام لێرە HSO3 سالب یەکە، لێرە بووتە HSO4 سالب یەک، واتە تەنها ژمارە ئۆکسیدەکان گۆڕای بە هەمان بیرۆکەی هەمان ژمێرکاری ئەگەر لۆی بکەیت نەتیجەکە دەکاتە موجەب شەش. پرسیارێکمان هەیە لە کتێبی ڕاهێنان تا ڕادەیەک بیرۆکەکەی جیاواز دەڵێت ئۆکسانە ژمارەی هەر توخمێک بدۆزەوە لەم ئاوێتەیە، واتە گۆگرداتی ئاسنی سیانی لێرانە. ئەتوانین گۆگردات وەکو ئایۆنێکی فڕەگەردیلە ڕەفتاری لەگەڵ بکەین. ئۆکسانە ژمارەی ئایۆنی فڕەگەردیلەی SO4، واتە SO4 کە ئایۆنێکی فڕەگەردیلەیە، بارگەکەی سالب دووە، سێ SO4 مان هەیە بە گشتی، کەواتە جاران یەکتریان دەکەین دەکاتە سالب شەش، کەواتە پێویستە ئاسنەکە هەمان ژمارە بەڵام پێچەوانی نیشانە بێت. ئەوە هی دوو ئاسنە، بە هەر یەک ئاسنێک موجەب شەش دابش دوو دەکاتە موجەب سێ. ئەگەر هاتوو بمانەوێ ئۆکسانە ژماری گۆگرد و ئۆکسجینەکە بدۆزینەوە لەناو SO4ەکەش، ئەتوانین وەکو ئایۆنێکی فڕەگەردیلە ڕەفتار لەگەڵ بکەین. ئۆکسجین سالب دووە، چار ئۆکسجین سالب هەشت، پێشتر باسی ئەو نمونەیان کرد، کەواتە لۆەوەی ئۆکسانە ژماری گۆگرد بدۆزینەوە سالب هەشت، کەمی سالب دوو دەکەین دەکاتە سالب شەش، گۆگرد موجەب شەش دەکا، کەواتە لێرە ئەتوانین بڵێین گۆگرد موجەب شەش ئۆکسجین سالب، ئۆکسجین سالب دوو گۆگر موجەب شەش، ئاسنەکە دەکاتە موجەب سێ. پرسیارێکمان هەیە لە پێداچنەوەی بن دەکاتە پرسیاری بیست، دەڵێت ئەم مادانەی خوارەوە بەپێی زۆربوونی ئۆکسانە ژمارەی گەردیلەی زینۆن ڕیزکە. دیارە زینۆن هێمای کیمیاییەکەی ئێکس ئیە، ئەوانە ئاوێتەنە هەموویان زینۆن لە پێکهاتنیاندا هەیە. بە زانینی ئۆکسانە ژمارەی زینۆن ئەتوان ڕیزکردنەکە بە ئاسانی جێبەجێ بکەین. بۆ نمونە XEF فلۆر ئۆکسانە ژمارەی هەمیشە سالب یەکە لە ئاوێتەکاندا، یەک فلۆرشمان هەیە کەواتە زینۆن دەبی بکاتە موجەب یەک بۆ بکاتە سفر، چونکە یەک زینۆن یەک فلۆرە. XEO3 ئۆکسجین سالب دووە، سێ ئۆکسجین سالب شەش، ولەوەی بکاتە سفر پێویستە زینۆن موجەب شەش بی یەک زینۆنە، واتە ئەو شەشە هەر دەکاتوی هەمان زینۆنەکە. XEOF2 فلۆر سالب یەکە، دوو فلۆر سالب دوو، ئۆکسجین سالب دوو، یەک ئۆکسجینمان هەیە دەکاتە سالب دوو، سالب دوو لەگەڵ سالب دوو کۆی بکەوێت دەکاتە سالب چار، لۆی بکاتە سفر پێویستە زینۆنە نەزانراوەکە موجەب چار، واتە هەمان ژمارە بەڵام پێچەوانەی نیشانە. لێرە موجەب چار سالب دوو سالب دوو دەکاتە سفر بە پێ ڕێساییەکان پێویستە وابێت. زینۆن ئەگە کە ئێکس ئی نووسراوە واتە بەسەربەستیە، وتمان ئۆکسانە ژمارەی توخمی سەربەست یەک نەگرتوو دەکاتە سفر. XEF2 فلۆر سالب یەکە، دوو فلۆر سالب دوو، لۆی بکاتە سفر پێویستە زینۆن موجەب دوو بێت.
CSXEF6 F8 ببرن لبروی CS سیزیوم کمالی یکم ها اکسان جماره که دکه تا پیشتره که بتوانین فلور سالیب یکه هشت فلور سالیب هشت زینون موزب یکه ها دکاتو موزب یک سالیب هشت لگل موزب یکو بکینه و اکاتا سالب حفت که واتا زینون اکم ها جماره بلان پیچوانه نشانه لیره دا توانین با اصان بشه چی ریزیان بکین لزورو باکم زینون ایره موزب حفتا برستین اکسان جماره هیا پاشان زینون موزب شش دید پاشان زینونی موزب چوار دید پاشان زینونی موزب دو وکلیر هیا اینجا زینون موزب یک پاشان زینون صفر دیار زینونیش اکسان جماره که که دکات صفر همان بیرو که بسیارک من هیا هل پیدات سنوی بنده دلیت اما دانی خوار و لجمار اکسانی کم و بزرگ ریز که بپی تخمی نیتروزین به همان شیواز اکسان جماری نیتروزین لهر تخمی لهر آیوتی اکلم آیوتان ادوزیو امن آیانوش فرق گردیلیا که دیاری تکر او کات دتوانی اکسان جمار کن بپی اکسان جمار کن لکم و بزرگ ریزیان بکی تبین یک من هی شیو جی کمیای آینی اکسیدین لجروکسید اگه در به همیشه اکسیدین لجروکسید کن به شیوی گردی دو گردی لی هی به هر دو چند دکات سالب دو و اتا اکسیدین به شیوی اوتو سالب دو هی بلام هر یک اکسیدین سالب یکا بلام اگر گوتی جماری اکسانی اکسیدین چند لجروکسید کن دلین سالب یک بلام به شیوی آینی فرق گردی لی هی پسر اکمان هین لوزاری اکسان جماره آیانو چی یک گردی لکاته چن و اتمان دکاته برگه که آیانی یک گردی لی دکاته برگه که پسر اشتی لوزاری اکسان جماره گرد لکن لگردی اشتو آتو بدوزره و اشتو آتو دیاره جوروکسیدی هایدروزین ها هایدروزین موزبیه که چکل جوروکسیده کن و زوروی برکن هایدروزین موزبیه که اکسیدین لجوروکسیده کن دکاته سال بیه که و تا ولامی دی باشتن ولام دبید لیرانه اکسان جماره استند لعینی HSO4 سالب پیشترش باسی اپسرمان کرده که تا موزب 6 کاریککانی اکسان لیه کرنوا کرده گویزانوی الیکترونو که تیاید اکسان جماره تخوم دگارید زیاد دکات و کم دکات به تنها کرده چی اکسان یعن لیه کرنوا دلن نیو کردک و اتا اکسان به تنها نیو کرلیکا لیه کرنواش به تنها پیدلن نیو کرلیک هر دو نیو کرلیکا که لیک کاده رو دادن سربخو رو نادن نیوکاله چو اکسان لنیوکاله چو اکسان اکسان جماره تخم تیده زیاد دکت گردیله یا خود آیون الیکترون وون دکت و تا لای برهم دنسرد بلام لنیوکاله چی لیک کرنوا اکسان جماره تخم کم دکت پیچوانه نیوکاله چو اکسانن گردیله یا آیون الیکترون ور دگرد و تا لای کار کردو دنسرد آیا جماره الکترون وون کراوکان یعن ور جراوکان چه لنیوکاله چه اکسان یا خود لنیوکاله چه لیه کرنوا چنده جماره الکترون وون کراوکان یعن ور جراو یکسان با دیوازی بارگل نیوان کار کردو برهم هاتوکان تبینی لکاتی حوصن کدی نیوکاله چه اکسان یعن لیه کرنوا پیویست هر دک بری جماره گردیلا واتا بارستا پاشان بارگه حوصن بکرید جماره گردیلا بگورینی هاوکولکا هاوسنگ دکرد و هر وها برگا بدنانی الیکترون هاوسنگ دکرد شوازی پسیار دائما لو زور پسیارانه دلید دوی هاوسنگ کردینی امنی وکار لیکا جماره الیکترون ونکراوکان یعنی ورجیراوکان چنده نمونه این ای ده گورد با این ای موزه بیاک اگر سر نزبده لیرانه این ای لسر شوی تخمه اکسان جماره که صفره لیره سر شوی آیونا که موزب یکا اکسان جماره لصفر و گوره لو موزب یک که واته مادم لصفر و گوره با موزب یک زیادی کردیا نیوکال یک کم اکسانه جماره سودیوم کن واته جماره گردی لو یک سودیوم من لیره هی یک سودیومش من لیره هی که واته لروی جماره گردی لو هاو سنگا لروی برگا لبروی کالیک اکسانه الیکترون لای برهم دنسیم بلام چند دیوازی برگ لنیوان صفر و موزب یک دکات یک بویا یک الکترون وون دکات با پاس دان سالب یک لگل او موزب یکا اگر که هم بکیو دکات صفر دکات بارگل لای کار کردو کواتا امنی و کار لیکا یک الکترون وون دکا بسیاره چیتر
ألمنيوم دقورة بو ألمنيوم موزب سي ألمنيوم لسر شوي تخمة أكسان جمارك صفرة ليرا بويتا موزب سي لبرو زيادة كده كواتنيو كاليكم أكسانا أقرب ما نيو هاوسن جيكين جماري قرديلة ألمنيوم يكا جماري ألمنيوم يكا كواتا لاروي جماري قرديلة واتا بارستا هاوسنجا بو هاوسنكني بارغا ألكترون بكاردين لبرو نيو كاليكا كمان أكسانا ألكترون لاي برهم دنسين جیاوازی بارگل نیوان صفر و موجب سه دکات سه که وقتا سه الکترون ون دکا موجب سه بارگل الومنیوم لگر سالب سه الکترون دکات صفر که وقتا لیر سه الکترون ون دکرد نمونه چیتر اس این موجب سر دگار با اس این موجب دو وقتا کالیکا که آیونیا نیو کالیکا که آیونیا جمعه گردیل اس این یک جمعه گردیل اس این یک که وقتا لارو جمعه گردیل هاوسنگا اس این لموجب سر و گۆڕە ئەلومزەب دوو واتە کەمی کردیە کەواتە نیوەکالیەکەکەم لێکردنەوەیە مادام لێکردنەوەی ئەلکترۆن لای کارکردو دەنووسین بەڵام ژمارەی ئەلکترۆنەکان چەند جیاوازی نێوان موجب چار و موجب دوو کە دەکاتە جیاوازی بارگە دەکاتە دوو کەواتە دوو ئەلکترۆن ون وەردەگرێت لەبەرەوەی لێکردنەوەیە وەرگرتنی دوو ئەلکترۆن CL2 بۆ CL سالب یەک اگر سرنز دی لیرانا سی ال تو بشیوی لسربستا یک نگرتوا که وات اکسان جماره که صفرا لیره بوتی سالب یک کمی کردیا که وات نیو کالیا که کم لیکر نویا پیش اوی جماره الیکترونکان دابنین و بارگا حوصن کن پیویست جماره گدیل حوصن کن لیره جماره گدیل کلور دو لیره یک کلورا که وات پیویست دوک زیاد بکن لیرانا که وات اصانکا دو کلور لەگەڵ دوو کلۆر لە بەرەوی لێکردنەوەی ئەلکترۆنەکانە لای کارکردو دەنووسین بەڵام چەند ئەلکترۆن حەسەب جیاوازی بارگە بەڵام ئاگدار بە لە ئەو جۆرە پرسیارانە هەر کاتێک هاوکۆل کە دەستکاری کرد بارگەش دەگۆڕێت ئێمە پێویستمان بە بارگەی گشتیە ناڵێن لە نێوان سفر و سالب یەک جیاوازی بارگە هەیە پێویستە ئەو هاوکۆڵکە جاران ئەو سالبیەکە بکەیت کەواتە دوو جاران سالب یەک دەکاتە سالب دوو لیره الان لنوان صفر و سالب دو جیاوازی بارگه دکات دو کواتا لیره دو الکترون ورده گرد کواتا با دانانی الکترون هاو کول که هجمار دکین همان شواز نمونه چی تر او سالب دو دگوره با او تو لیره اکسیدین سالب دو لیره اکسیدین به شوی تخمه کواتا اکسان جماره که صفره لسالب دو گوره لو صفر لبروی زیادی کردی لسالب دو با صفر کواتا اکسانه لوکسان الکترون للای برهم دنسین بلام جماره الکترون کن چند پیشی دانانی الکترون پیویستا جماره گدیل هاوسن کن لیره دو اکسیدین لیره یک اکسیدین پیویستا هاکول کب کن دو جیوازی برگه هاکول که هجمار دکن لیره صفره دو جاران برگه که دکن هاکول که دکاتا سالب چار کواتا جیوازی برگه لنوان صفر و سالب چار چوار جماره بویا جماره الکترونی ون کرو دکاته چوار نمونه چی تر این سالب سه دگوره با این تو لسالب سه و گوره لو صفر که واتا کالیه که کم دبه تا اکسان لبروی اکسان جماره زیادی کردیا لبروی اکسان الکترون لای برهم دنوسین بلان پیش دانان الکترون پیویست جماره گردیله هاوسن کن دو نایتروزین لر یک نایتروزین پیویست هاو کل که دو کن دو زارن سالب سه دکن دکاته سالب شش جیوازی لنیوان سالب شش که برگه گشتی لای کارکود دکات لگل صفر لای برهم ششه بویا شش الکترون ون دکات تبینی کوی کالج اکسانو لیه کردنوا هاوکشی کالج کتایی دزده کرد واتا نیو کالج اکسان کوی بکیو لگل نیو کالج لیه کردنوا کالج کتایی من دزده کرد جماره الکترون ون کراوکانی کرده اکسان پیویست یکسان بید به جماره الکترون ورجراوکانی کرده لیکرنوا با پاراستنی بارسته. اگر هاتو جماره الکترون ون کراوکان ورجراوکان یکسان نبون او پیویست یکسانیان بکرد اویش بجاران کرنی هاو کشکان با اویلگ الیکتری کرو بکرنوا چون که نابید لکاله چی کتایی دا الکترون دیار بکرد. جماره الکترون کورد کراوەکان کە لە نێوان نیو کالج ئۆکسان نیو کالج لێکردنەوە کورد دەبنەوە دەبنە جماره الکترون ئاڵوگۆڕ کراوەکان پرسیاری پێنجەم پێداچوونەوەی کرد بە ئەوم تێبینیە پێویستمان پێی هەیە دوای هاوسەنگ
دوای هاوسنگکردنی ئەم دونیۆ کارلێکە، کالێکی کۆتایی ژمارە ئەلکترۆنە و ئاڵوگۆڕکراوەکان نێوان ئەم دونیۆ کارلێکە بدۆزەوە. نیۆ کارلێکمان هەیە ئێنێ دەگۆڕە بۆ ئێنێ موزەب یەک، ئەلمنیۆم موزەب سێ دەگۆڕە بۆ ئەی ئێڵ. پرسیارەکە دەڵێ ئەم دونیۆ کارلێکە هاوسەنگ بکە، کالێکی کۆتایی بدۆزەرەوە، پاشان چەند ئەلکترۆن ئاڵوگۆڕکراوە. پێویستە سەرەتا دونیۆ کارلێکەکە بە جیا هاوسەنگ بکرێن. سۆدیۆم کە گۆڕایە بۆ سۆدیۆم موزەب یەک پێشتر باسمان کرد، لێرە ئۆکسان ژمارە زیادی کردی کەواتە نیۆ کارلێکم ئۆکسانە یەک ئەلکترۆن دەکات چونکە جیاوازی بارگا یەکە. ئەلمنیۆم دەگۆڕێ بۆ ئەی ئێڵ لە موزەب سێوە گۆڕایە لۆ سفر کەواتە کەمی کردیا لێکردنەوەی ئەلکترۆنەلای کارکردو دەنووسین جیاوازی بارگە لە نێوان موزەب سێ و سفر دەکاتە سێ. پێش ئەوەی ئۆکسان لێکردنەوە کۆ بکەینەوە پێویست ئەلکترۆنەکان یەکسان بکەن. لێرە یەک ئەلکترۆنە لێرە سێ ئەلکترۆنە کورت نابێتەوە، پێویست ئەو یەک ئەلکترۆنش بکەینە سێ. هەموو هاوکێشەکە زارانی ژمارە سێ دەکەین. بەو شێوازە ئێن ئەی هاوکورکی دەبێتە سێ، ئێن ئەی موزەب یەک دەبێتە سێ، یەک دەبێتە سێ ئەلکترۆن. بەو شێوازە ئێستانەکە لێرە ژمارە ئەلکترۆنە ونکراوەکانی ئۆکسان کە کرمانە سێ یەکسانمان کرد بە ژمارە ئەلکترۆنە وەرگیراوەکانی کردەی لێکردنەوە. سێ ئەلکترۆن لەگەڵ سێ ئەلکترۆن لەگەڵ یەکتری کورد دەبنەوە. ئەوەی ماوە دەینووسینەوە ئەبێتە کالێکی کۆتایی. لێرە یەک سێ ئێن ئەیمان هەیە لەگەڵ ئەلمنیۆم موزەب سێ، سێ ئێن ئەی موزەب یەک لەگەڵ ئەی ئێڵ. ئەگەر تەماشای هاوکێشەکە بکەیت لێرە بارگا ئێن ئەی سفرە ئەلمنیۆم موزەب سێ بە گشتی بارگا موزەب سێ لەلای کارکردو لەلای بەرهەم ئێن ئەی موزەب یەکە، بەڵام هاوکۆرکەکەی سێ دەکاتە موزەب سێ، ئەلمنیۆم هیچ لەسەر نێ دەکاتە سفر. کۆیان دەکەی و دەکاتە موزەب سێ کەواتە بارگە لە کارکردو یەکسانە بە بارگەی گشتی لە بەرهەم هاتوو. ژمارەی ئێن ئەی سێ سێ ئێن ئەی یەک ئەلمنیۆم یەک ئەلمنیۆم کەواتە هەم لە ڕووی بارستە هاوسەنگە هەم لە ڕووی بارگە هاوسەنگە. ژمارەی ئەلکترۆنە ئاڵوگۆڕکراوەکان نێوان ئەم دونیوە کارلێکە دەکاتە سێ ئەلکترۆن چونکە سێ ئەلکترۆن لەگەڵ یەکتری کورت کراینەوە. پرسیارێکمان هەیە لە ڕێبەر ژمارەی ئەلکترۆنە ونکراوەکانی ئۆکسان بە ژمارەی ئەلکترۆنە وەرگیراوەکان لێکردنە و هاوکار چۆن بەراورد دەکرێت پێویستە یەکسان بکرێت وەکو لە نمونەی پێش ئێستا باسمان کرد. ئەم هاوکەش ئۆکسان لێکردنەوەیە کام لەمانە بۆ دەبێت؟ ئایا بە شێوەیەکی ڕاست هاوسەنگە؟ ئایا ژمارە گەلەکان هاوسەنگە بەڵام بارگە هاوسەنگ نییە؟ یان بە پێچەوانەوە یان هیچیان هاوسەنگ نییە؟ لەو شێوازە پرسیارانە پێویستە پاسدانی هاوکێشەکەی بکەیت. بزان ئایا لە ڕووی بارگە لە ڕووی بارستە هاوسەنگە یان نا. ئەگەر تەماشەی کارکردووەکانی ئەم هاوکێشەیە بکەین، ژمارەی گەردەلی هایدرۆجین دوو هایدرۆجینمان هەیە، گۆگرد یەک ئۆکسجین گۆگردمان هەیە، ئۆکسجین دوو جاران دوو دەکاتە چوار ئۆکسجین. لەبەرهەم دوو هایدرۆجینمان هەیە بە هەمان شێوە، یەک گۆگردمان هەیە، چار ئۆکسجینمان هەیە، کەواتە ژمارەی گەردیلەی هەر توخمێک لەلای کارکردو یەکسانە بە ژمارەی گەردیلەی هەمان توخم لەلای بەرهەمهاتوو. بۆیە بم کارێکە دەڵێن لە ڕووی ژمارەی گەردیلە هاوسەنگە، دێن لە ڕووی بارگەوە سەیر یەکەین. هایدرۆجین بە شێوەی ئێشتۆ وتمان بارگەکەی سفرە، گۆگر سفرە، ئۆکسجین سفرە، کەواتە بە گشتی لە کارکردو بارگە دەبێتە سفر. لەبەرهەم هایدرۆجین موزەب یەکە، هاوکۆرکەکەی دووە، جاراین دەکەی دەکاتە موزەب دوو. ئێس ئۆ فۆر بە شێوەی ئاینی فڕە گەردیلەی سالب دووە، سالب لەگەڵ موزەب دەکاتە سفر، کەواتە بارگە لەلای کارکردو یەکسان بە بارگە لای بەرهەمهاتوو بە شێوەیەکی گشتی، کەواتە ئەم هاوکێشەی لە ڕووی بارگەوە هاوسەنگە، هەم لە ڕووی ژمارەی گەردیلە هاوسەنگە، هەم لە ڕووی بارگەوە هاوسەنگە. بۆیە دەڵێن بە شێوەیەکی ڕاست هاوسەنگە، مەبەستی ئەوەی هەم بارگە هەم بارستە. لە هەمان شێوازی پرسیار ئەم هاوکێشە ئۆکسان لێکردنەوەیە کام لەمانە بۆ ڕاستە؟ ئەگەر تەماشا بکەیت لێرە یەک سی یو یەک سی یو دوو ئێف ئی دوو ئێف ئی کەواتە لە ڕووی ژمارە گەردیلەکانەوە هاوسەنگە. بارگە لێرە موزەب دووە، ئاسن سفرە بە گشتی دەکاتە موزەب دوو. سی یو سفرە، ئاسن موزەب دوو، بەڵام هاوکۆرکەکەی دووە، جاراین دەکەی دەکاتە موزەب چار. بارگە بە گشتی لای کارکردو موزەب دوو، لای بەرهەمهاتوو موزەب چارە. لەبەرەوە بارگە هاوسەنگ نییە، کەواتە ژمارە گردیلەکان هاوسەنگە، بەڵام بارگە هاوسەنگ نییە. هەمان پرسیار لە هەمان شێوازی پرسیار ژمارە گەردیلەی هایدرۆجین لێرە دوو، لێرە دووە، ئۆکسجین دوو ئۆکسجینە، بەڵام یەک ئۆکسجینمان هەیە، کەواتە لە ڕووی ژمارە گەردیلەکان هاوسەنگ نییە. ئۆکسان ژمارەی هێشتوو سفرە، ئۆتوو سفرە، کەواتە بە گشتی لێرە سفرە. دوو جاران موزەب یەک دەکاتە موزەب دوو، ئەوشان ساڵە دوو، لێرش دەکاتە سفر، کەواتە لای کارکردو بارگە سفر، لای بەرهەمهاتووش سفرە. لەبەرەوە لە ڕووی ئەڵێن بارگە هاوسەنگە، کەواتە
بارگە هاوسەنگە، بەڵام ژمارە گەردەکان هاوسەنگ نییە. کارلێکی ئۆکسان لێکردنەوە. لە کارلێکی ئۆکسان لێکردنەوەدا پێویستە هەم ئۆکسان هەم لێکردنە ڕوویدابێت. ئەو کاتە زۆری کارێک پێی دەگوترێت ئۆکسان لێکردنەوە. بۆ ئەو مەبەستە پێویستە ئۆکسان ژمارەی توخمەکان دیاری بکە لە ناو هاوکێشەکەدا، ی هەموو توخمەکان، بۆ ئەوی بزانین کامە توخم ئۆکسانی بەسەر داهاتووە، کامە لێکردنەوەی بەسەر داهاتووە، و ئایا زۆری کارێک ئۆکسانی لێکردنەوە یاخود نە. هەر مادەیەک ئۆکسانی بەسەر هاتبێت دەبێتە هۆکاری لێکەرەوە. ئەوەی کە ئۆکسانی بەسەدادێت هۆکاری لێکەرەوەیە، و هەر مادەیەکی لێکردنەوەی بەسەدابێت دەبێتە هۆکاری ئۆکسن. شێوازی پرسیار کام لەم کارێکانی خوارەوە کارێکەکانی ئۆکسان لێکردنەوە دەنوێنێت دادەندرێت، یان لەوانەیە بڵێت کام لەم کارەکانی خوارەوە ئۆکسان لێکردنەوە نییە. شێوازشکی پرسیارەکان لەم کارلێکەدا دیاری بکە کامیان ئۆکسانی بەسەداهاتووە، کام جۆر ماددە، کام توخم، کام ئایۆن ئۆکسانی بەسەداهاتووە، واتە دەبێتە هۆکاری لێکەرەوە، یان کام لەمانە خوارەوە لێکردنەوەی بەسەداهاتووە، واتە هۆکاری ئۆکسێنە. ئەگەر نمونەیەک واگرین ZN پلەس CuSO4 دەگۆڕێت بۆ Cu پلەس ZnSO4، بزانێ ئەم کارێکە ئۆکسان لێکردنەوە یان نا، و ئەگەر ئۆکسان لێکردنەوە بێت کام توخم ئۆکسان بەسەداهاتووە، کام لێکردنەوەی بەسەداهاتیە. ZN توخمی سەربەستە ئۆکسانە ژمارەکەی سەفرە چکمالێک نەگرتووە، بە هەمان شێوە Cu1 نەگرتووە سەفرە. SO4 لەبەر لە کارکردو لە بەرەم هات وەک خۆی هەیە، ئەتوانین وەکو ئایانش فەرەگەردیلا تەعامول لەگەڵ بکەین. SO4 سالب دووە، بۆ ئەوەی بکاتە سەفر پێویستە Cu منجەب دوو بێت لێرانە. بە هەمان شێوە لە بەرەم هاتوو SO4 مان هەیە کە سالب دووە، ZN موجب دووە. ئەگەر تەمان شێ بکەین ZN-ەکە لە سفرەوە کە کارکردوەکەی گۆڕایە بۆ موجب دوو لە بەرهەم، کەوت ئۆکسان ژمارە لە سفرەوە زیادی کردی بۆ موجب دوو، کەوت ئەم کارێکە ئۆکسانە و دەشبێتە هۆکاری لێکەرەوە. ZN ئۆکسانی بەسەداهاتووە و دەبێتە هۆکاری لێکەرەوە. لە بەرامبەردا Cu لە موجب دووەوە گۆڕاوە بۆ سفر، کەواتە کەمی کردیە بۆ لێکردنەوەی و هۆکاری ئۆکسێنە، کەواتە ئەم کارێکە ئۆکسان لێکردنەوە دەنوێنێت. زینک ئۆکسا و هۆکاری لێکەرەوەشە، مسی ئایۆن Cu موجەب دوو لێکراوەتەوە و هۆکاری ئۆکسێنە. هەندێک نمونە وەرەگرن کە ئەو نمونە لە وزاری هاتینەوە کام لەم هاوکێشانی خوارەوە کارێکی ئۆکسان لێکردنەوەی بزانین. بۆ نمونە H2 پلەس Cl2 دەگۆڕە بۆ 2HCl. H2 یەک نەگرتووە، ئۆکسانە ژمارەکەی سەفرە، Cl2 سەفرە، HCl هایدرۆجین موجەبیەکە، کلۆر سالبیەکە. هایدرۆجین H2 لە سفرەوە گۆڕایە لەو موجەبیەک، کەواتە زیادی کردیە ئۆکساوە. کلۆر لە سفرەوە گۆڕایە بۆ سالبیەک، کەمی کردیە کەواتە لێکراوەتەوە، کەواتە ئەم کارلێکە بە کارلێکی ئۆکسان لێکردنەوە دادەندرێت. نمونەیەکی تر SO3 پلەس H2O دەگۆڕە بۆ H2SO4. ئۆکسجین لە SO3 سالب دوو زۆربەی بارەکانە، جاران سێ سالب شش، کەواتە ئێستا کە دەبێت موجب شش بی. لە ئەودا ئۆکسجین سالب دووە، هایدرۆجین موجەبیەکە، وەک دەزانین H2SO4 هایدرۆجین موجەبیەکە، دوو هایدرۆجین موجب دوو، ئۆکسجین سالب دووە، چار ئۆکسجین سالب هەشت، کەواتە گۆگردەکە دەبێت موجب شش بی، کە پێشتر باسمان لێوە کرد. ئەگەر سەرنج بدەین S لێرە موجب شەشە، هەر شەشە. ئۆکسجین سالب دوو ئۆکسانە ژمارەکەی لە بەرهەم شەر سالب دووە، هایدرۆجین موجەبیەکە، هەر موجەبیەکە کەواتە ئۆکسان لێکردنەوە نیە، لەبەرەوەی ئۆکسانە ژمارە توخمەکە نەگۆڕایە، کارکردوو بە بەراو لەگەڵ بەرهەم هاتووەکە. HCl پلەس NaBr دەگۆڕە HBr کۆ NaCl. هایدرۆجین موجەبیەکە، کلۆر سالبیەکە، سۆدیۆم کۆمەڵە یەکەمە موجەبیەکە، بڕۆم دەبێتە سالبێک بۆ بکاتە سەفر. هایدرۆجین موجەبیەکە، بڕۆم دەبێت سالبیەک بی. سۆدیۆم موجەبیەکە، کلۆر سالبیەکە. زانین ئەوانە کە پێشتر باسمان کردیە. تەماشای بکەن لێرانە هایدرۆجین موجەبیەکە هەر یەکە، کلۆر سالبیەکە لە بەرهەمش هەر سالبیەکە، سۆدیۆم موجەبیەکە هەر موجەبیەکە، بڕۆم سالبیەکە هەر سالبیەکە، کەواتە ئۆکسانە ژمارە گۆڕانکاری بەسەردا نەهاتوو، لەبەرهەندێ ئەم کارێکە ئۆکسان لێکردنەوە نانوێنێت. CO2 پلەس H2O دەگۆڕە بۆ H2CO3. ئۆکسجین سالب دووە، دوو ئۆکسین سالب چار، دوی بکاتە سفر پێویستە کاربن موجب چار بی. لە ئەودا ئۆکسجین سالب دوو هایدرۆجین موجەبیەکە، H2CO3 ئۆکسجین سالب دوو، سێ ئۆکسجین سالب شەش هایدرۆجین موجەبیەکە، دوو هایدرۆجین موجب دوو، دوی بکاتە سفر پێویستە کاربن موجب چار بی. بە هەمان شێوە کاربن لە کارکردو چوارە، ئۆکسان ژمارە لە بەرهەمیش چارە، ئۆکسجین سالب دووە لە بەرهەمیش سالب دوو، هایدرۆجین موجەبیەکە لە بەرهەمیش موجەبیەکە، کەواتە ئەم کارێکەش ئۆکسان لێکردنەوە نانوێنێت.
2H2CO او 2H2O هيدروجين يك نغرتو صفر اوكسجين صفر لاود هيدروجين مزبيه كو اوكسجين سالب دو هيدروجين الصفر و غرابو مزبيه كواتا زيادي كدي اوكسان بسده هاتيا اوكسجين الصفر و غرابو سالب دو كواتا ليكنوي بسده هاتيا بو ام كاريكا دبيتا اوكسان ليكرناوا تو كي انو خيدا غوربو تو كي انو تو كو اوتو دلدا دا پوتاسیم کومله یکم مزبیه کا اکسیجین سالب دو جاران سه سالب شش مزبیه کو سالب شش دکاتا سالب پنز کاتا نایتروژن دبیتا مزب پنز بوی کوی همیان بکاتا سفر لکه این او تو پوتاسیم مزبیه کا اکسیجین سالب دو جاران گرد لجماره که نو ایتا که دا کاتا سالب چار مزبیه کو سالب چار کاتا سالب سه کاتا پیوستا نایتروژن مزب سه بیت اکسیجین لیره سربستا سفر تماشیب کن لیرانا اکسیژن در سالب دو گورایلو صفر کوات اکسان بسه ده هاتی چکا اکسان جمعه زیاد کرده نایتروژن در پینز و گورایلو سه با موجب کمی کرده کواتا لیکنوی بسه ده هاتی کواتا توانه نیره بلین پوتاسیوم ده توانه بلین اکسیژن اکسا و نایتروژن لیک راوتا کواتم که لیکا با اکسان لیکرده و دادن درید Cl2CNaOH ده گوره با NaClOCO NaCl کلور سربست صفره ان ای کاملا یک موجب یکا اکسیژن نظر برکان سالب دو هیدروژن موجب یکا کوی همین دکات صفر سدیم موجب یکا کاملا یک ما اکسیژن سالب دو نظر برکان موجب یکو سالب دو دکات سالب یک کواتلیر کلور کده به موجب یک بو دکات صفر ان ای کاملا یک موجب یکا کلور سالب یکا اگر تماشا کن لرانا کلور سی ال 2 لصفر و غرای بو موجب یک کواتلیر ده کلور Cl2 اکساوا همان شد کلور صفر و جاره چی رو بوده سالب یک کواتا کمی کرده لیره لیک راوتا و کواتا لیره Cl2 هم اکسان بسه دهاتی هم لیکنه بسه دهاتی هم کار لیکا با اکسان لیک کردنه و دادن درد لکرتی سیم بازده که هم کار لیکا پیشی ده گوتره نگونزان که ماده چی دیاری کراو هم اکسان بسه ده بید هم لیک کردنه بسه ده بید پرسیار چی تری وزاری لم کالیکا کامیان لیک کردنوی بسر دادید کی پلاس بی آر تو دا گورا کی موزب کو بی آر ساب او صفرانا دا بسیار ندر آون آگه دار با لیر آگه دمان شیب کن پوتاسیوم که تخمی سربست صفرا بی آر تو سربست صفرا کی موزب بی آر سالبا او لبسیار خوی بوشو دراو کامیان لیک کردنوی بسر دادید پوتاسیوم صفرا بودا موزبی کهات اکسان بسر دادید بروم صفر و غرای بو سالب یک کوات لیکنه و بسداتیا لبسیج داو لیکنه و که دکات کوات بی آر تو لیکنه و بسداتیا اگه در با نک بی آری سالب سکل بلا مکان بی آری سالبی شه لیره علی بی آر تو و اتا کار کردو که حلب جیری پسیارکان رای باری حلسان گاندن و لا مکان بشکل پسیارانا باس اکم که تارا دیگ لانه بیرو که کانیان زیاواز بی یعن کم یک نوی بیت سرنزی ام دو نیوکالی که بدا اوی پیوانی با قرکشمه هیه اگل نیوکالی چی یکم تماشه که پی بی ده صفر و گورای لو موزب دو کواتا اکسا و الیکترون شلائی برهمه پی بی لچار و گورای لو موزب دو کواتا لیک راوتا و کواتا لیکم دا اکسانی بسده هتو لاوکشه دوم دا لیک راوتا و قرکشمه که بسیار شتری ریبر لکالی که کانی اکسان لیکرنو دا حکار لیکروکان چین حکار لیکروکان وات اوانه که اکسان بسد دادید اوانه که اکسانین بسد دادید اکسان جماره ان زیاد دکات که وات اکسان جماره زور دکات لکاتی زیاد کرنو تخمه چی کانزا لأکسیجین و پیداوونی کانزای خواهن دوترد که کانزا پیداووکا وات هم لیراتوانی بینه پیشتای خود اکسیژن لگل کانزای که چند گرتیا کانزای کن لعایت ده همیش اکسان جمعره کنین موزه با بلام که تک زیاده کریته و دبیتا کانزای چی خواهن او که تا کانزای خواهن و کتخمی خواهن و های اکسان جمعره که صفر که وقت اکسان جمعره لزور و دگاره با کم لموزه با با صفر که وقت لیران علین لیک راوتا کانزای کن بگرتوی لگل تخمی تر اکسان جمعره همیشه موزه با بخایونیش وکم تخمه که این تر صفره دیر دلت
لەگەڵ ئۆکسجینە بەڵام دواتر لێکراوەتەوە بوویتە کانزای خاوێن. ئۆکسان لێکردنەوە هەمیشە ئۆکسان لە پێشە ئینجا لێکردنەوەی مەرز نییە. لە هەمان کالێکدا ڕوونادەن بەڵێ لە هەمان کالێکدا ڕوودەدەن، هەمیشە لە کاتی جیاوازەوەدەن نەکرد لە هەمان کادا ڕوودەن، هەمیشە هاوکات ڕوودەدەن بەڵێ پێکەوە ڕوودەدەن. ئەوە دەبێتە وەڵامە ڕاستەکەی. کام لە مادانی خوارە و دەتوانێت تەنیا لە SO3 بە کالێکی ئۆکسان لێکردنەوە بەرهەم بهێنرێت. لەبەر ئەوی گوتیتی کالێکی ئۆکسان لێکردنەوە کەواتە پێویستە ئۆکسانی ژماری توخم گۆڕابێت. ئەگەر ژمێرکاری لە SO3 بکەیت، ئۆکسجین سالب 2003 سالب 6 کەواتە گۆگر لێرە مووجەب 6ە. پێویستە وەڵامێک لە وەڵامانە هەڵبژێری کە ئۆکسانە ژمارەی گۆگر لە 6ەوە جیاواز بێت، چونکە ئۆکسان لێکردنەوە پێویستە ئۆکسانی ژماری توخم گۆڕابێت. نابێ وەڵامەکە ڕوژێری گۆگر دەکەش هەر 6 بێت. بۆ نمونە لە سی فلۆر سالبیە کە جاران 6 سالب 6 کەواتە گۆگر مووجەب 6ە، لێش مووجەب 6ە کەواتە وەڵامە ڕاست نییە. H2SO4 ئەگەر ژمێرکاری لەوەکەی پێشتر کە باسمان کردی گۆگر مووجەب 6ە کەواتە وەڵامەش ڕاست نییە. H2SO3 ئەگەر ژمێرکاری لەوەکەی ئۆکسانە ژمارەی گۆگر مووجەب 4 دەرەچی، لێرە مووجەب 6ە لێرە بوویتە 4 کەواتە ئەوە دەبێتە وەڵامە ڕاستەکەی ئەم پرسیارە. لێرە تێبینیەکەم نووسی و لێدە مادەم دەڵێت کالێکی ئۆکسان لێکردنەوە کەواتە پێویستە گۆگر ئۆکسان بەسەردەهات بێت، باری ئۆکسانی گۆڕابێت، ژمارە ئۆکسانی گۆگر لە SO3 کە دەکاتە مووجەب 6، بۆیە پێویستە وەڵامێک هەڵبژێن کە ژمارە ئۆکسانی گۆگر لە مووجەب 6 جیاواز بێت کە دەکاتە وەڵامە. زۆر سوپاسی و وادارم سوودی هەبێت بۆ هەموو لایەکتان. چاوەڕوانی ڤیدیۆی کەرتەکانی تر بن، ئینشاءاڵا لە داهاتووی نزیک بڵاوی دەکەمەوە.